لەگەڵ بە ڕێزوری عادل خوێندکار ئەویش لە ئۆکرانیا لە شاری لڤیڤە قسەکەم کاک وریا ئەم کاتت باش باردۆخەکە لای ئێوە چۆنە ژمارە ئەو کەسانی کە ئێستا ئاوارە بن ئەیانەوێ ئۆکرانیا جێبەڵن بەرەو پۆڵەندا چەندە چ دەکەن لەوێ کێ پێشوازیان لێەکە چۆن دەپەڕنەوە پێم خۆشت باردۆخەکەم بۆ باسکەی زۆر سپاس کاکتنگەر زۆر سپاس بۆ کەناڵی ڕووداو سلااو ڕێزمەیە بۆ کوردستانیانی خۆشەویست بەڵێ ئێمە ئێستا لە شاری لڤۆڤین بەرەو سنوورەکانی پۆڵەندا ڕۆین لێرە خەڵکێکی زۆر بەرەو سنوورەکانی پۆڵەندا بەڕێکەوتن بە پێی زانیاری ئێمە و برادەرانی ئێمە کە لە سنوورەکانن نزیکەی زیاتر لە 20 هزار کەس لە سنووری پۆڵەندایە باشە کاک وریا لەسەر سنوور هیچ کێشە بۆ خەڵک دروستە بێیان خەڵک بە ئاسانی توانێت بپەڕێتەوە ئەوانەی کە ئەپەڕنەوە پۆڵەندا خەڵکی کامە شارن لە ئۆکرانیا بەڵێ پۆڵەندا دەرگای کردوێتەوە بۆ هەموو هاوڵاتیە کە لە ئۆکرانیا بڕات بەرەو پۆڵەندا و بەبێ جیاوازی خەڵک داخڵی ناو پۆڵەندا بێت و هەواڵەکانیش بەو جۆرەن کە لە ناو پۆڵەندا کاربەردستانی پۆڵەندا ڕەنگە ئۆکرانیەکانیان ئەوانی کە لە ئۆکرانیاوە ئەچنە ئەودی و بە دڵی خۆیان کەن چ وڵاتێک هەڵەبژێرن و حەز بکەن بە چ وڵاتێک بڕۆن جا بۆ وڵاتەکەی خۆیان ئەگەڕێنەوە ئەگەر خەڵکی ناو ئۆکرانیانە بنیان بۆ هەر وڵاتێکی تر کە خۆیان هەڵی ئەبژێرن بە پێ ئەو قسانێکە کە بەرگوێی ئێمە کەوتووە کاربەدەستانی وڵاتی پۆڵەند لەوێ چەند اختیارێکە خەنە بەردەستی ئەو کەسانی کە پۆڵەندا ئەڕۆن و داخلی پۆڵەندا بن یەکەی لەو وڵاتانە بریتانیایە یەکێکی تر فەرەنسا و ئەڵمانیا و سویدا بەڵام ئەم زانیاریانە تا ئێستا هەر قسەن پشتڕاست نەکراونەتەوە چەندین برادەری ئێمە لە سنوورەکان تێپەڕین و گەشتونەتە ناو پۆڵەندا بەڵام تا ئەم دەقەیەکە من لەگەڵ جەنابتان قسەکەم مەستری ئەوان دیار نییە بەرەو چ شارێکی وڵاتێکی ترا یان بەرە وڵاتێکی وڵاتەکەی خۆیان زۆر باشم مامەڵی ئەوان یان با بڵێن ڕێوشۆنەکان بەرامبەر بە هاوڵاتیانی ئۆکرانی هەمان شتە بەرامبەر بە ئێوە کە خەڵکی ئۆکرانیانین لەوێ نیشتە جێن بۆ نمونە خوێندکارن خەڵکی بۆ بازرگانی ڕۆژتووە ئێستا چۆتە پۆڵەندا جیاناکرێنەوە یان هەموو یەک مامەڵە و یەک ڕێوشۆنە بەرامبەریان ئێمە ئێشتا نەگەشت سنووری پۆڵەندا مامەڵەکانم بە چای خۆم نەبینیوە بەڵام ئەوەی کە هاوڕێکارمان گەشتونەتە پۆڵەندا و ئێستا لە ناو خاکی پۆڵەندایان ئەوان بە ئێمەیان وتووە کە مامەڵەیەکی زۆر دروست و زۆر جوانیان لەگەڵ کراوە لیان نەپرسراوە تەنها پاسپۆرتیان سەیر کراوە و پیان وتن فەرمون داخڵ بن هیچ مامەڵەیەکی خراپیان لەگەڵ نەکراوە مامەڵەیەکی ئینسانی زۆر جوان ئەکەن حەقی ئەوەی کە بەڕای من حەقی ئەوەیە کە بە شێوازێکی سەربازی نەیانتوانیوە هاوکاری ئۆکرانیا بن ئێستا بە شێوازی بەدەنیانە و بە شێوازێکە ئەتوانن کە هاوکاری خەڵکی ئۆکرانیا بنیان ئەو میوانانی کە لە ئۆکرانیا ئەوانەی کە دایانەوێت بپەڕنەوە سنوور و بچنە پۆڵەندا کێن گەنجن پیرن پیا و ژن ینی پێکاتەکە چۆنە چکە پێش جەنابەت کاکشێروانمان لەگەڵ بووتی پیاوەکان ڕۆشتون ژن و مناڵیان بردو و خۆیان گەڕاونەتەوە دیمەنەکە چۆنە حەزەکەم ئەوم بۆ باسکەی لە قۆناقی بیدای زانیارەکان ژوا گەشت بە ئێمەکە خوار هەژدە ساڵ داغڵە بێت و یان ژن و پیری ژن و پیاوی پیر و ژنی پیر داغڵە بێت بەڵام بەپێی زانیاریەکان ئەو هاوڕێیانە ئێمە کە داغڵ بوون لە تەمەنیان لە 28 ساڵە داغڵش بوون و هیچ کار بۆ دروست نەبوو ئەوانەیشی کە داغڵ ئەبن بەبێ جیاوازی خەڵکانێکی زۆری لەسەر دەم وڵاتانی تێدا ئەوانەی کە خۆیان دەڕۆن مەبەسمەوە نییە لە پۆلۆنیا کێ داغڵە بێ و دەیڵن ڕێگە بە کێدەن بەس وا بڵاوەکرێتەوە کە ئەوانەی ئاوارە ئەبن زۆربیان ژن و مناڵن گەنجەکان یان پیاوەکان ناڕۆن دانوێت بەرگری بکەن لە نێو شارەکانە ئەوانەی ئاوارە بن گەنجانتیایە پیاویانتیایە چۆنە بەڵێ ئەو کەسانەی کە توانای هەڵگرتنی چەکیان هەیە لە ناو ئۆکرانیا ماونەتەوە و دیفاع لە شار وڵاتی خۆیانەکەن ئێوەش و ئێمەش بینیمان لە کەناڵەکانی ڕاگەیاندنی لە سۆشال میدیا کە بە ئاشکرا چەک تەوزی ئەکەن بەسەر هەر کەسێکا کە توانای چەکەڵگرتنی هەبێت و بێت دیفاع لە وڵاتی خۆی بکە بەڵێ ژمارەیەکی گەنجی زۆری ئۆکرانی دیفاع لە شەرف و خاک و وڵاتی خۆیەکە
بلام گنجی کی زوری شیته دایا که تو آنها چه هلگرتینیا برای سنوری کان اروا. جگل پولاند داشت ولاته کی دیگه سنوری کرد بیاد و بر روی اوکراین بایی خلقه کرد. زنیاری کانی اما سرجم ولاتانی هاوسنو لپولاند داد دایی کرد و با هر میانه یعنی هر کسی که بیاد چه تدروی اوکراین. لنو شارکانیش تجربون یعنی وکا وتری کمپیان بود روز کرده ولی سر سنور. کمپیان با حاضر کرده و هر کسی کهش خوی بیه و دیامیانه کاتبیه بدوایا اراب او شونی که خوی ما بسیاری. یعنی با بزور لکن پکانه نهال رینه و. نخیر. او ایوه که کردن بنیازی چین بنیاز نه پولان داب میانه لکن پکان بن یعنی اگر برو نیوت چیه کن؟ بنیاز نیم بگر رینه و بو هریمی کردستان؟ هدفی ایما گرانه ما نبو هریمی کردستان بلام باب دوخی ایه ببینیم او خطوانی قرار بین بلام هدفی سرکی ایما رزگارجون من لا اوکرانیا و نبسل هرائی بزبو گرانه بو ولاتی خوما زورن هاون اجتماعانی هریمی کردستان زورن لیوی که اتانو بچنا پولند داو بگرنه و یام بچنا مثلا لیوی نشته جیبن جیگیر من تاشر کتایی دی؟ هاون اجتماعانی هریمی کردستان زور زور دارن ام دیکی اصلا لگل منن آزا کتیم بلام به دنیای و به خدان کتیم زور باشم